استویک لسر بسدوی مانگی چوار لاگره که ما مستان لبروت خانه چند کسی که نناسرا و تقیان لمالکی کردو و تشی هیچ کشی که لگل کز دانیه و گمانیشی لکز نیه تنها و نبید لمالکی داوینه که گوری دکتر نجم دین کریم سروکی لیستی 266 حلواسی و پشتیوانی لو لیست دکا خوان مالکه او تقا کردنشی با گیر شوین وصف کردو سپاسی یه چیتین اشتیمانی کردستان و آسایشی کرکوکی کرد کلکاتو ساتی خویده بدنگی و هاتون شو بداخوا چند شکدارک تقیان کردو لە ماڵەکە من پاشوی کوا بو ماوی سی چوار روش بو لگل شاندی سولافا طالوانیتی عراق ما نبو توپی سرمیزا لە ماڵەوە نبوم تنها من علاکانم نبیا لسعاد یکی شوا دست رجش یا کردو تناو ماڵەکەمو تر لخوا بزیاد بیا زیانی جانی من نبوا طبعا نمش من ای گرن مو بو تنهاش تک اوانی کوا ام کارا کن کاری کی زور خیزون لبروی کوا چایان بم آمدانی شاری کرکو کل نایتو اروا من بخوم هیچ شکل خوم ناکم و هیچ اینه چی کم علایتیم نیه تنها اوانه نبی من وەکو لیستی 266 و هر وها دکتر نجم دین کاندیدی منو و دنگم با او لیسته و لما علا کم لوگو یکیتی و دکتر زیادریچ نیه به تنها من شکی اوه کم کوا اوه بیتو لبروی هیچ کشه چی کمالایتی منیه من لیو سپاسی پیم خوش سپاسی برادرانی آسایشو کومیتو هر وها محوری دوی امام قاسم کم کوا او بو ماوی دو روژه من همو وقت سردان مکنو و دز بچه او شو کوا من نمالو نبو ما برادرانی آسایشی خو ماناتون و طبعا ایشکانی خویان زی بجه کردو به مبستی و شیار کردنوی حالاتیان و هندانیان با بجداری کردن لپروسی حلب جاردنی انجومنی نوینران و انجومنی پارزگاکانی هرم و ترخان کردنی و تاری روژی هینی داعتو با اوپرسا لقی هولیری یچی تیزانان یعنی اسلام لکوبونویک دا لگل جماره یک و ترخوینی مزگو تکانی هولیر اوپرسیان تاوتو کردو او رن مایانیان دیاری کر کل روژی هینی داعتو دا لمن بری مزگو تکانو دگین رتا حالاتیان لکنگری که روشنامانیش دا سروکی لقی هولیری یجیتی زنان یعنی اسلام تأکیدی کردوا او کسانی بجداری لسختکاری و پیشلکاری دکن توشی گناهی که گوره دبن با برپرسیاریتی اینیان دکیوه تاستو لکنگری روشنامانی کدا نیاز دیگی سروکی لقی هولیری یجیتی زنان یعنی اسلام دوپاتی کردوا شرع به هیچ شویگ ری نداو تزویر یان خروقات لپروسی چی وکو هلبجاردن یان هاوشێوەی هەڵبژاردن بکرێت ڕوونشی کردەوە ئەو کەسانەی ئەو کارە دەکەن خۆیان توشی گوناهێکی گەورە دەکەن لێرەوە دەمەوێت داوا لە سەرجەم هاوڵاتیانمان بکەین لایەنەکان بکەین تکایە خۆتان بگرن لە زەمینە سازی لە بۆ ساختەکاری چونکە ساختەکاریکردن لەو پرۆسەیە ئەنجامدانی خیانەت و غەشە ئەوەش بەڕاستی هەموو لایەک دەزانن ئەوەی خیانەت دەکەن غەش دەکەن پێغەمبەر صلی الله عليه وسلم چۆن هەڕەشەی لێکردیە و چۆن فەرمیەتی ئەوەی غەش بکات بە شێوەیەکی گشتی دەفەرمێن لە ئێمەنیە بۆیە ئەوەی بەخۆی بڵێ موسڵمان لە پێناوی بەرژەوەندیەکی تەشی حیزبایەتی یان دنیایی یان کاندیدێک بەڕاستی ئەو کارە حەرامە ئەنجام نادات بۆیە ساختەکاری لە هەڵبژاردنەکان بۆ هەر کەسێک و بۆ هەر لایەنێک بە هەر بیانیەک بێ وەکو هانی پیرۆز ئیسلام حەرامە و ئەو کەسەی دەیکات گوناهێک ئەنجام دەدات کە بریتیە لە خیانەت و لە ناپاکی و لە دەستپیسی لە بەشێکی تری کۆنگرە ڕۆژنامەوانەکەدا سەرۆکی لقی هەولێری یەکێتی زانایانی ئاینی ئیسلام داوای لە هاوڵاتیانی شاری هەولێر کرد ڕێگر بن لە دروستبوونی هەر پشێوی و نائارامیەک لە ڕۆژی دەنگدان و هەوڵ بدەن پرۆسەکە بە ئارامی و دوور لە توندوتیژی بەڕێوە بچێت داوا لە مامۆستایانی ئاینی بکەین لە وتارەکانی ڕۆژی ئاینی هاوڵاتیانی هەرێمی کوردستان بە گشتی و لایەنە سیاسیەکانی هەرێم و کاندیدە بەڕێزەکان لە بۆ هەڵبژاردنەکان ئاگادار بکەنەوە بەو پەڕی بەرپرسیاریەتیەوە بەو پەڕی هەستکردن بە بەرپرسیاریەتی مێژوویی و ئەخلاقی و دینی پارێزگاری لە کەش و هەوای ئارامی هەرێمی کوردستاندا بکەن لە ڕۆژی ئینتخابەکان
بپی ازمونی هلب جردنکانی رابردو تزویر و خروقات بوا به حالتی چی ساوروان کراو که بردوام للاین حزبی چی دیاری کراو لا هولیر انزام دادریت ماموستانی آینیش پیانوایا هیچ کد آینی اسلام لگل خروقات و تزویر دا نبو او جور کسانی او کارش دکن خویان توشی گناه چی گوره دکن پر وهاب کانالی آسمانی کرکوک هولیر بازنی پیشگیری کردن لیست 266 ایشتی نیشتیمانی کردستان بردوام لبرفراو